منداڵێکی زۆر هەن لە ماڵا گەورە دەبن کە ڕیان پێ نادری ئەو کەسە هەڵبژێرن خۆشیان دەوێت. ئەمە ڕەنگە بریتی بێ لەوەی کە دایک و باوکەکانیان بیانەوێت بڕیان لەسەر لایەنی باگراوندی ئاین یان ڕەگەزی ئەو کەسە بدەن کە دایانەوێت لەگەڵ یا بژین. هەروەها مناڵانیەکەن ڕیان پێ نادری هاوڕی خۆیان هەڵبژێرن و ڕیان پێ نادری ئەو جلوبەرگەی کە پیان خۆشە لەبەری بکەن. ئەوەی کە پیان خۆشە لە کاتی بەتاڵیدا بیکەن ئەو شتەی کە دەیانەوێت بۆی بخوێنن. هەندێک دایک و باوک دەیانەوێت بڕیار بدەن کە مناڵەکانیان چ جۆرە بۆچوونێکیان هەبێت و باوەڕیان بە چی ئاینێکیش هەبێت. توێژەرەوان پرسیاریان لە قوتابیەکان کردووە لە پۆلی نوێمی قوتابخانەکان لە دەوروبەری تەمەنی 11 ساڵان و خوێندنگەی ئامادەیی قۆناغی دواناوەندی تاوەکو بزانن تووند و تیژی بەرامبەر بە مناڵان چەند باوە، واتە ئەو کاتەی کەسە گەورەکان ئازاری مناڵان دەدەن. ئەو قوتابیانەی ڕیان پێ نەدراوە خۆیان خۆشەویست هەڵبژێرن و زۆر جار دووچاری جۆرەکانی تری تووند و تیژی بەرامبەر بە مناڵانی تر دەبنەوە و زۆر زیاتر لە مناڵانی تر. هیچ کەس ڕێی پێ نادرێت لێوبات، شەقی لێبات یان قژی ڕاکێشێ، هەڕەشەو لێ بکات یان بە قسە ئازارە بات، بە زۆر لەبارش بگرێ، ماچ بکە یان سێکسی لەگەڵ بکە. هەروەها نابێت ببینیت کە کەست ئازار دەدرێت بە پرسیارەتی کەسە گەورەکەی بزانێت تۆ پێویست بە چییە. ئەو قوتابیانەی ڕیان پێ نادرێت خۆشەویستی خۆیان هەڵبژێرن، واتە ئەو کەسەی لە تەمەنی گەورەیدا لەگەڵی دەژین، ڕەوشی تەندروستیان زۆر لە مناڵانی تر خراپترە. جا بۆیە شتێکی باوە کە مرۆڤ ئازاری خودی خۆی بدات و بیرۆکەی خۆکوشتنی هەبێت. تەنانەت یەک لە سەرپێنجی ئەو مناڵانە ئەوەندە باری تەندروستیان خراپ بووە کە هەوڵیانداوە کۆتایی بە ژیانی خۆیان بهێنن. نابێت بەو شێوەیە بێت. هەموو کەسێک مافی ئەوەی هەیە لەگەڵی ئەو کەسە بژیت کە دەیەوێت. هیچ کەسێک بۆی نییە ئازاری کەسێکی تر بدات، هەڕەشەی لێ بکات یان پێشێلی مافەکانی بکات. پێویستە هەموو کەسێک ڕێز لەمە بگرێت. پێویستە هەموو ئازاری مناڵ دەدات پێویستە کۆتایی پێبهێنرێت. ئەگەر ئەو کەسەی لە ماڵەوە ئازاری مناڵان دەدات کەسێکی گەورە بێت، ئەوا پێویستە لەلایەن گەورەکانی ترەوە بوەستێنرێت. هەر کەسێکی گەورە کە لەگەڵ مناڵان و گەنجان کار دەکات دەتوانێت یارمەتیت بدات لە ڕێگەی پەیوەندیکردن بە سۆسیال شێنستن خزمەتگوزاریە کۆمەڵایەتیەکان. هەوڵ دەدەن دڵنیا ببنەوە کەوای چیتر هیچ کەس ئازارت نادات، دەتوانن یارمەتیت بدەن بە مەبەستی بە دەستخستنی پاڵپشتی. کاتێک کەسی ئازارت دەدات ڕەنگە ئەمە تاوانێک بێت، لەوانەیە ئازاردان هەڕەشە یان دەستدرێژی سێکسی بێت. ئیتر پۆلیس دێکۆڵینەوە لە تاوانەکە دەکات. ئەفسەری پۆلیسی تایبەت هەن کە لە قسەکردن لەگەڵ منداڵدا باشن. ئەوان چاوێن بە کەسانی زۆر کەوتووە کە ئازارراون. ئەگەر توندوتیجی یان پێشێلکاری هەبوو یان ئەگەر کەسێک لە مەترسیدایە تەلەفۆن کە بۆ 112. ئایا دەتەوێت پۆلیس ئاگادار بکەیتەوە لە تاوانێک؟ تەلەفۆن کە بۆ 114 یان بڕۆ بۆ بنکەی پۆلیس. ئایا خۆت یان هاوڕێیەکت پێویستی بە پاراستن یان پاڵپشتی هەیە؟ پەیوەندی بە سۆسیال شێنستن خزمەتگوزاریە کۆمەڵایەتیەکان لە شارەوانیەکەت بکە. تەنانەت شتی زیاتریش لێرەدا هەیە بۆ خوێندنەوە. ئەگەر ناتەوێت بڵێکیت، دەتوانیت وەڵامی پرسیار و پاڵپشتی لێرە وەربگریت. مافی بەدەستێنانی یارمەتیت هەیە کاتێک کەسێک ئازارت دەدات.